مێرمانەوە لێرە بەنیازن چی بکەن؟ ئێستا هاوکارەکانتان لێرە بڵاو بووەتەوە بەدەست خوێندکارانەوەیە کە ناڵم چێتە ژوورەوە چی ەکەن؟ خۆیە بێ پێشەکی بزانین کە ئێمە لە بەشێوەیەکی یاسایی جوان هاتین پرسیارمان کرد. ئەوانیش بەسەری خۆیان ئاگادار کردووە کە مشتی ئیزراجێکی تەواوە، بەڵام ناشرینەکەەوە مامۆسای گیزانکۆ هەتا هەجم کاتە سەر قوتابیەکان و سەر ئێمە. یعنی ئەو شتانەمان وادانا کە بچینە شەر ژوورەکان یەکێک تەوزیعەکەن تیان نابێ، ڕێگەی تر بین بە قوتابیەکان ئەویش هەر نابێ، هەویان لە قوتابیەکان وەگرتووە. یعنی بەڕاستی گەیشتنە چارەسەرێکە ئەو کاکەیە لە تەنیشت لە شوێنێکایە گەیشتنە سەر ئەوەی کە بە لژنەیەک دەستیمیانگەن کە هەموو قوتابەکان هاوارێکەکان لەوە لا بچێتە دەستی لژنەوە ئەی خۆن حەپەلوشیەکەن. بەس ئێخۆ چارێکی ترمان نییە، یعنی ئێمە ئەکرێت تابیانی ژلێرەبین، بەڵام هیچ چارێکی نییە. ئاسایش و پۆلیسی دنیانی ناو ئەڵێ نازان چۆدا خەڵای خەیبەر داگیرەکەن، بەڵام ئێمە بۆ ئەوەی پشێوی ئێرە تێک نەچێت و ئەم قوتابیانە لە دەرەوە نەبن و زەرەرمەند نەبن، ڕەچاوی ئەو بوارە خراپە نەکرێت کە خراپتر بێت. ئەمە بۆی کە بارەکە بەلارێکی خراپان نەڕواخوانە خواستە، هەستمان کرد هەنێک کەسەیە بەدەستێتە ناوە وا بڕارمان پێ باش و لەگەڵ هاوڕێیانم شتەکان بە لژنەیەکی بێلایەنە و لە چوار پێنج قوتابی کە ئەوان سوورن لەسەرەوەی چاودێری خۆیان بێت، ئێمە وتمان چوار پێنج قوتابی خۆمان و ئەوان تەسیمیان کەن بە ماوەی 24 سەعات دابەش بکرێت. بەڵام قوتابیەکان هەر پێیان وایە کە ئەمانە 400 نووسیویانە لای خۆیان 400 تەباخ کراوە، ئێستا بەم 55ی ئێمە سەدیەکەن ئەوەشم پێوتون. ڕاستیەکانمان هەمووی ڕوون کردوێتەوە، ئیتر ئەمێنێتەوە لای وجدانی خۆیان، یعنی خۆی قابیلە خۆیان مامۆستا و گەنجینە و خەزێنە ئەمەنە خوانەخوازە فێڵباز و تەلەکە بازن ئەم شتێ گەنجانە بخۆن خوازانێ ئێمەش ئەوەشمان کۆ کردوێتەوە. یعنی هیجرفانی خۆمان نییە بەتەنیا کۆمان کردوێتەوە. بەشکم خوا بکە ڕەحمێ بەم خەڵکە بکەن و بەڕاستی ئەو تەباخی لە ژوورەوە هەیە هیچ ژیان نییە. قومبلەیەکی مۆقوتێ لێدانراوە خوانەخوازە بتەقێتەوە. ئەم تەباخانەمان ئێمە هێنامانە لە کواللیتێتی باش مێنەنا و پارێکی باشی پێراوە بۆین بێ لەگەڵ تەنەگە خۆڵەکەش کە تەندروستی خەڵکی پێوەبەستە. کاکە ئەو زبلە لەبەردەمیایەتی زبلەکە بێ بەکرم ئەچێتەوە ژوورەکەیان، ئێمە سەڵمان بۆ ناو بیکەن ناوی بەشم هاوکاری یەکتری بکەن و سوپاس بۆ ئێوەشمان.